برادرێکی من بزنزێکی شوولێکی بگات ئەس دایمەن پشگیریەوە بکەم یعنی نەڕێکلام ئەس کەنزان ئەز ڕێکلام تشتناکەم بەس هەواڵێکی من بەرینوکە ستران گوتن پشتینگی ستران هێلان بابێ و مەلایە سترانێت یعنی سوورودێت ئاینی گوتن پشتینگی سوورودێت ئاینیژی هێلان بیە پێشکەشکار مزیح پشتینگی ئەشورژی هێلان زان عەقڵێ و نادگەر ئەوە محمەلە قەنەپا دانا پشتی معمەلە قەنەپا ئەژی سەرکەتی نەبی نکە بزنسەکە دیاوە کرێ زیاتر پیرۆزباییەوە بکەم بەڵێ سابر شو صابر شو ازياتي بيروز بايا صابر شو السلام عليكم بيروز باي الملا هنرمند پیشکشکار دکاندار صابر شو دقام السلام عليكم اللهم صل على سيدنا پیغمبر اللهم صل على سيدنا محمد